تزل في هدم عمرك منذ سقطت من بطن امك. ئا لەو ڕۆژەوە کە تۆ لەدایک بوویتە تەمەنی خۆت کاولەکەیت و وێرانی ئەکەی، ڕۆژ بە ڕۆژ، ساڵ بە ساڵ دەمری. دەی کاکە گیان، بۆ چەند ڕۆژێتر سەری ساڵی زاینی دێت، ئەبێ کارێ بکەین خوا پێی خۆش بێ. ئەو ساڵ چەند کەسەی ئەم ساڵ پێی ناگات، پێش سەری ساڵی زاینی یا کۆچی دەمرێ یا دوای سەری ساڵی کۆچی یا زاینی دەمرێت، بۆیە تەمەن سیقەی نییە. ئێمەش کۆتایی بە ژیانمان دێ، ماڵ ئاوایی لەم دنیایە دەکەین. کاتێک ئەچینە قەبرسان، سوننەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم بڵێین وإنا إن شاء الله بكم للاحقون، إن شاء الله ئێمەش بە ئێوە دەگەین. بەسەرهاتێک چەند جارێ باسمان کردووە، بۆ یادخستنەوەیە، زۆر کاریگەری لەسەر من دەکات. برادەرێ هات بۆ لام، گەنجێک و تازە پێگەیشت، بێتاقەت بوو. وتم بۆچی بێتاقەتی برادەر؟ وتی خێزانم چەند ڕۆژێکە مردووە. ڕۆژی چوارشەممە بوو، تازە زەواجمان کردبوو، ژن هێنابوو، ئەو تازە شووی کردبوو، دڵمان زۆر خۆش بوو، گەنج بووین، تازە پێگەین. ڕۆشتین بۆ قەبرسان بە یەکەوە لەگەڵ خێزانمدا، ڕۆژی چوارشەممە بوو. وتم ئەم دوعایە بخوێنە کە پێغەمبەری خوا خوێنایەتی صلی الله علیه وسلم، چونکە ئەو دوعای خوێناوە، دوعای خێری بۆ مردوو، فاتیحای نەخوێناوە، چونکە فاتیحا لە دینا نییە بۆ مردوو بە هیچ جۆرێ، فاتیحا بۆ ناو نوێژە. ئەڵێ وتم بڵێ وإنا إن شاء الله بكم للاحقون، ئێمەش ئەگەین بە ئێوە إن شاء الله. وتی خێزان، وتی شەڵا جارێ ئێمە نامرین، تازە زەواجمان کردووە، گەنجین و دڵمان بە دنیا خۆشە، شەڵا جارێ ئێمە نامرین. ئەڵێ سوێن بەخوا چوارشەممە بوو، ڕۆژی جومعە خێزان ناو قەبرە، بەخوای گەورە ڕۆژی جومعە لەناو قەبردا بوو. ئێمەش ماڵ ئاوایی لەم دنیایە دەکەین، ئازیزان و خۆشەویستانمان بەجێ دەهێڵین. بەخوا زۆر جار خوا فریای خوا حافیزیش ناکەوین، لە کوتوپڕە ئەمرین و تەواو، نە وەسێت فریاکەوین. ئەمڕۆ وەسێت کە، ئەمڕۆ حەق و مافی خەڵکی بگەڕێنەوە، چونکە لەوانەیە لە پڕێکا جەڵدەی لێتدا، لە پڕێکا بوەستێ دڵت، کۆتایی بە ژیانت بێ، فریای خوا حافیزی ناکەوی، مەجالت پێ نادەی خوا دوو سێ دەقە مەجالت پێ بدەن هەنێ وەسێت پێ با جێبەجێی کەم. هەنێ کەسێک با خوا حافیزی لێ بکەم، ئەوە نییە، دەگمەن شتی وا ڕووەدا، لە پڕێکا کۆتایی بە ژیانت دێ و ئەم دنیایە بێنرخە بەجێ دەهێڵیت. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم، جبرئیل هات بۆ لای سەلامی خوای لەسەر بێ، فەرمووی واحبب من شئت فإنك مفارق. ئەی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم، کێت خۆشەوێ خۆشت بوێ، بەڵام دڵنیا بە لێی جیابی، دەمریت ئەوانیش دەمرن. محەممەد شێ خوا چەندێکمان باوکمان نەماوە، خوا لێیان خۆش، دایکمان نەماوە، برامان مرد، خوشکمان مرد، مناڵمان مرد، کەسوکارمان مرد، خاڵۆ مامەمان مرد، بەخوا ئێمەش دەمرین. چاومان بەوەندە قایم نەبێ لە گوناه و لە تاواندا، با بگەڕێنەوە بۆ لای خوا. کۆمەڵگای ئەمڕۆ بڕۆ بازاڕەکان، زۆربەی ئافرەتان ئەڵێ کچی موسڵمان نین، هەر ناڵێ ڕوو لە خوان. ئافرەتان دەبینی زۆربەیان هەر ناڵێ ئەهلی شایەکەمان و نوێژن، ناڵێ باوک و دایکیان موسڵمانە. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی خراپی ئێمەیە، خراپی کۆمەڵگاکەمانە. با بە خۆماندا بچینەوە، ئەمڕۆ بەیانی کۆتایی بە ژیانمان دێت. بەخوای گەورە ئەگەر لەم دنیایەدا دڕک بچێنی، ها زۆر دڵنیابە لەوەی لە قیامەت گوڵ نادووریتەوە. لەم دنیایەدا تاوان بچێنی، دڵنیابە بەهەشتی خوا بەدەست نایەت. دڕکت چاندووە، گوناه و تاوانت کردووە، خیانەتت کردووە، حەرامت خواردووە، باجەکەی ئەوەیە ئەبێت دڕک بدووریتەوە لە قیامەتدا، ئەبێ بڕۆیتە ناو دۆزەخەوە، ئەبێ بڕۆیتە ناو سزای خواوە. بۆیە ئەو کەسەی هەتا پێی ئەکرێ لە دنیادا چاکە و پیاوەتی بکا، خێر و عیبادەت و خواپەرستی بکا بۆ دنیا و قیامەتی، چونکە ئەو کەسەی کە چاکە دەکات لە حەدیسێکی زۆر هاتووە، هەر لە دنیادا زۆر جار خوای گەورە پاداشتی چاکان ئەداتەوە، لە قیامەتیش بە هەمان شێوە بەرەوبوومی چاکەکان لە دنیادا دەبینی پێش قیامەت.